تانم بۆ بنووسنەوانێ و شتانە حەزم بەو شتانە نییە، تەنیا داخێشی ناخی دڵی خۆم پێم خۆشە ڕووی بکەمەوانێ. لێرەوانێ پەیامێکم هەیە بۆ بارزانی ئەو پیاوەی کە جاشە. بارزانی چیەرم بە قوزی ژنە، بارزانی چیەرم بە قوزی دایکە، بارزانی چیەرم بە قوزی ئەوەی کە مامانە بوو، بارزانی چیەرم بە دایکی ئەوەی بێشتەکەی بۆ تاشیت، چیەرم بە قوزی خوشک و دایکی ئەوەی کە ئولولووەکەی بۆ کردی، چیەرم بە قوزی خوشک و دایکی ئەوەی دەزرازەکەی لێبەستیت، چیەرم بە ژنی ئەوەی ناوی لێناویت، چیەرم بە قوزی خوشک و دایکە هەی ژن حیزی دایک لە مەلها، هەی کوڕی مچە تۆپی و هەمیشە تۆپی و هەی کوڕی مچە گۆڕ بە گۆڕ. چیەرم بە قوزی خوشک و دایکە بواکەی لەم خەڵکە، بواکەی لەم میلەتە، گەوادی ژن حیز، 4 ملیۆن نفوس باجی گەوایی بێشەرەفی و جاشایی تۆ هەیە گەواد. ئەگا لەوەیە لەو هەموو قوڕبەسەرەیە ئەم میلەتە لە قوڕێ نراوە تەنها بە خاتی کورسیەکەی ژێرقنی تۆ. چیەرم بە قوزی خوشک و دایکە، قاچی کورسیەکە یەک بەیەکی بە قوزی ژنە بە قوزی دایکە، هەی کوڕی کەر، هەی کەر پیاوی ژن حیز. ماوە پێش ئیستا لە کەناڵەکانە بڵاو کردبووانێ کە ئەمەوێ چاکسازی ڕابگەیەن و هیچ کەسێک شت ناتوانێ بێ بە کۆسپلە بەردەمیە. دەوەرە گەواد، یا دەوەرە بۆ نایکەی گەوادی ژن حیز، بۆ نایکەی کەس دەستی گرتوویت، کەس پێی وتوومەیکە، فەرموو ساعەت چۆڵە؟ بە ئارەزوی خۆ تۆپەکەی تێخە ژن حیزی کەرپیاو. گەر پیاوی 2000 کۆمپانیا هەیە خۆت و کوڕە قنکوترا و کۆنە حیزەکەت، ئەی بۆ نایکەی چاکسازی لەوە دەست پێ بکە ژن حیز. 6 ملیارد دۆلاری هەیە لە بانقەکانی دەرێ ژن حیز بۆ نایکەی گەوادی کەرپیاو. فەرموانە بێنەرەوانێ بۆ ئەم میلەتە لە قوڕێ نراوە، بۆ ئەم میلەتە بەستە زمانە ژن حیزی کەرپیاوی جاشی خائینی خۆفرۆش. یان هەموو بەهارێ وەک تێرۆلحوبەکە فێرەبی ئەکەویتە زمان گەوادی لاڵ، دەوڵەتی کوردی ڕاگەیەنی ژنت دەجێم گەوادی کەرپیاو. دەوڵەت بە پیاو ڕاگەیەنرێت، دەوڵەت بە سەرۆکی دوێر و جەریء ڕاگەیەنرێت، نەک بە پیاوێکی خوێڕی ژن حیزی جەبانی خائین و خاکفرۆشی بازرگانی وەک تۆ. جارێکی کە باسی دەوڵەتی کوردی نەکەیتەوانێت گەواد، تۆ خۆت بە کەرەزانی و خەڵک بە گەمژە ئازانی، یا خۆت کەر و گەمژەیت، هەی گەمژەی کوڕی گەمژە، هەی کەری کوڕی کەر، تۆ خۆی ژێل و کەری، یا خەڵک بە کەرەزانی گەوادی ژن حیزی کەرپیاو. دەوڵەتی کوردی، دەوڵەتی کوردی بە چی دروست دەکەی؟ ژنت دەجێم گەواد بێشەرەف، چیەرم بە تەلاقی خوشک و دایکە، خوشکت دەجێم بارزانی ژن حیز. پەیامێکی کەشم بۆ ئەو گەوایە کە لە کەڕەج گەڕایەوانێ بوو بە سەرۆکی حکوومەت، لە سەرۆکی حکوومەتی شەوانێ بوو بە ملیاردێر. نیە چیری خوشک و دایک حیز، چیەرم بە قوزی ژنە، چیەرم بە تەسکایی قوزی ئاو کچەو کە لیترێ میزی نەکردووە ژن حیز، کە 1000 چێری دیوە کچەکە و ئەوەی وەستایەکی جگەر بەس چێر و گونی دیوە گەوا. ژن حیزی تەرەس پورە نیە، پورە نیە، توانی قەیچەکە موشکیلە نیە. کچوو ژنەکە بنێرە بۆ خەڵکە با لە جیاتی پورە قم و قوزی وە بکەن بە فەرعێ، ئەوەی بژیەن بە قم و بە قوز، قم و قوزی وە بژیەن.